پەڕلەمانی هیندستان پێدانی ڕەگەزنامەی بە موسڵمانە کۆچبەرەکان سەخت کردووە. بڕیارەکەی پەرلەمانیش ناڕەزایی بەرفراوانی موسڵمانانی بەدوای خۆیدا هێناوە و ڕۆژانە هەزاران کەس بۆ دەربڕینی ناڕەزایی دەڕژێنە سەر شەقامەکان. بەپێی بڕیارەکەی پەرلەمانی هیندستان هەر موسڵمانێکی کۆچبەری سێ وڵاتی دراوسێ کە ئەوانیش ئەفغانستان و پاکستان و بەنگلادیشن، ئەگەر لە پاش سیوەکی کانوونی یەکەمی 2014 هاتبنە ناو هیندستان، ئەوا ڕەگەزنامە بە منداڵەکانیان نادرێت. لە بڕیارەکەی پەرلەمانی هیندستاندا تەنها باسی موسڵمان و ئاینی ئیسلام کراوە و ڕێگری تەنها لە موسڵمانەکان دەکات کە ببن بە خاوەنی ڕەگەزنامەی هیندی، ئەمەش توڕەیی بەرفراوانی موسڵمانانی هیندی بەدوای خۆیدا هێناوە و بە هەوڵێک بۆ سڕینەوەی ناسنامەی موسڵمانانی ئەو وڵاتەی دەزانن. خۆپیشاندانەکان ماوەی زیاتر لە هەفتەیەکە نیودلهی پایتەخت و ویلایەتی ئۆتار پرادیش و گۆجارات و کارناتاکا و چەند ناوچەیەکی دیکەی گرتووەتەوە. هێزە ئەمنییەکانیش هەموو ڕێگەیەکیان بۆ کۆتاییهێنان بە خۆپیشاندانەکان گرتووەتەبەر و بەپێی دوایین ئامارەکان تا ئێستا نۆ موسڵمانی خۆپیشاندەر لە ئەنجامی تەقەی هێزە ئەمنیەکان گیانیان لەدەستداوە و سەدانی دیکەش بریندار بوون. ئەمە بەدەر لەوەی نزیکەی 5000 موسڵمانی خۆپیشاندەر دەستگیر کراون. هاوکات بۆ کۆتاییهێنان بە خۆپیشاندانەکان، دەسەڵاتدارانی هیندستان هێڵەکانی تەلەفۆن و ئەنتەرنێتیان لە ناوچە زۆرینە موسڵمان نشینەکان بڕیوە. لەوبارەیەوە وتەبێژی کۆمپانیای ڤۆدافۆن بە ئاژانسی هەواڵی فەڕەنسای ڕاگەیاندووە، حکومەت فەرمانی دەرکردووە کە خزمەتگوزاری پەیوەندی لە نیودلهی لە مۆبایلدا ڕابگرن. هەروەها کۆمپانیای ئاریلیش پشتڕاستی هەمان هەنگاوی کردووەتەوە. کۆمپانیای جیۆش کە گەورەترین کۆمپانیای مۆبایلە لە هیندستان، هێڵەکانی پەیوەندی لە سەر مۆبایلی ناوچە زۆرینە موسڵماننشینەکان ڕاگرتووە. 19 وێستگەی میترۆش کە دەچنە سەر گۆڕەپانی خۆپیشاندانەکان داخراون. بەڵام هیچ کام لەم هەنگاوانە نەبووەتە هۆی دامرکاندنەوەی ناڕەزایەتییەکان. قوتابیانی زانکۆ ڕۆڵێکی سەرەکییان لە بەرفراوانکردنی خۆپیشاندانەکان هەیە و بە داینەمۆی ناڕەزایەتییەکان دادەنرێن. هەر لەبەرئەوەش هێزە ئەمنییەکان زۆرترین توندوتیژیان بەرامبەر بە قوتابیانی زانکۆ گرتووەتەبەر. لەو چوارچێوەیەدا سەرۆکی یەکێتی قوتابیانی زانکۆ لە سەرتاسەری هیندستان لە تۆڕی کۆمەڵایەتی تویتەر نووسیویەتی، پۆلیس 14 پاسی گەورەی لە قوتابیانی ناڕازی موسڵمان پڕ کردووە و بەرەو زیندانەکان ڕەوانەی کردوون و ژمارەی دەستگیرکراوان زۆر لەو ژمارە زیاترە کە باس دەکرێت. بەپێی ئامارەکان گەورەترین خۆپیشاندان لە ویلایەتی مەهائیشتەر بووە کە نزیکەی 60 هەزار کەس بەشداریان تێدا کردووە. کاردانەوەی هێزە ئەمنیەکان لەلایەن ڕۆژنامەکانی هیندستان بە هەنگاوی وەحشیگەرانە ناودەبرێت. ڕۆژنامەی هیندستان تایمز ئاماژەی بەوە کردووە، تەنها لە پێنج ڕۆژدا هێزە ئەمنیەکان نزیکەی 450 بۆمبی فرمێسکڕێژیان بە ڕووی خۆپیشاندەراندا تەقاندووە و قوتابیەکی زانکۆش بەو هۆیەوە چاوی لەدەستداوە. چەند ڕێکخراوێکی مافی مرۆڤ و حزبێکی ئیسلامی بڕیاریان داوە کە لە دادگای باڵا تانە لە بڕیارەکەی پەرلەمان بدەن و بە پاساوی کە لەگەڵ یاسا بنەڕەتیەکانی هیندستان و مافەکانی مرۆڤ یەک ناگرێتەوە یاساکە هەڵبوەشێنەوە. موسڵمانەکانی هیندستان کە ژمارەیان 200 ملیۆن کەسە ترسیان لەوە هەیە کە ئامانجی سەرەکی هەڵمەتی سەرۆکوەزیرانی وڵاتەکەیان بن کە دەیەوێت لە ژێر ناوی تۆمارکردنی ناوی هاوڵاتیان تا ساڵی 2024 کۆتایی بە کۆچبەری نایاسایی لە هیندستان بهێنێت و دەڵێن ئەم یاسایە بەشێکە لە بەرنامەی ناریندا مۆدی سەرۆکوەزیران بۆ دووبارە بنیادنانەوەی هیندستان لەسەر بنەمای هیندۆسی و پاکتاوکردنی ئیسلام و موسڵمانان.